والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. ئەچینە خزمەتی فەرمایشتێ لە فەرمایشتەکانی تر، لە فەرمایشتەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ: ليس أحد أفضل عند الله من مؤمن يعمر في الإسلام بتكبيره وتسبيحه وتهليله وتحميده. واتا پێغەمبەری خوا ئەفەرمێ عەلەیهی سەلات وەسەلام هیچ کەسێک نییە لە ناو ئێوەدا چاکتر بێ، باشتر بێ لەو کەسەی کە تەمەنی خۆی لە خواپەرستی بردووەتە سەر، واتا بە قسەی خوای کردووە، تەمەنی زۆری لەوا بردووەتە سەر و بە زکر و یادیش یادی خوای پەروەردگار بردوێتە سەر، ئەوش بە تەکبیر واتا بە الله اکبر قصدی مەبەستی، تسبیح سبحان الله، تهلیل لا اله الا الله، تحمید الحمد لله. یعنی مانە کۆ بێتەوە لە زکری خوا هەمووی بڵێ، چونکە کەسێک کە بەردەوام یادی خوای پەروەردگارە کا تەمەنی لە ما بردۆتە سەر، ئەمە باشترین کەسە کە پێغەمبەری خوا ئەفەرمێ علیە الصلوة والسلام. پێویستە ئێمە ئەم سیفەتە جوانە لە خۆمان بگرین. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا.